سلێمانی بە عام ئەوەی کە ساڵی 2002 بۆ ئاوی خواردنەوەی گەڕەکەکان ڕێگادرا غەڵەت بوو، من خۆم لەسەری ئیمزام نەکردبوو ڕێگەی، بەڵام غەڵەت بوو کرە کراوە، بەڵام لەبەرئەوەی خەڵک پێویستی بە ئاو بوو ئەو حاڵەتە پێویستی کرد کە بیر لە مەڕان لێبدرێ، بەڵام تەعاهودیشیان لێ وەرگیراوە، بەڵێننامەیان لێ وەرگیراوە لە حاڵەتێکا کە ئەگەر شەبەکەی ئاو بگاتن بیرەکانیان پڕکەنەوە، بەڵام بەداخەوە شەبەکەی ئاویش گەیشت و ئاویشیان ئەگاتێ و هەفتەی سێ ڕۆژ ئاوێکیان ئەبێ و بیرەکەش بە زیادەڕۆیی بەکاردێن، ئەوە یەکەمیان. دووەمیان ئەوانەی کەوا ئاو نابێت ئەسڵەن بیریان هەبێت وەکو شتێک وەکو غەسلەکانە وەکو بەنزینخانەکانە وەکو هەندێک شوێنی بازرگانیە کە ئەوانە پێویست ناکات بیریان هەبێت بەڵام بیریان بە زیادە ڕۆی لێداوە دوور لە چاوی پۆلیس و دوور لە چاوی بەڕێوەبەرایەتەکانی ئێمەوە ئەم فترەیە کە ئەو جیهازە سوریانەی کەوا بەڕاستی معالەجەی لەگەڵ ناکرێت و کێشە لە ڕێنمایەکەی هەیە کێشە لە ئیجرائاتەکانی هەیە کێشە لەوە هەیە ئەگەر ئەوە ڕێگەی لێ بگیرێتەوە بۆ حاڵەتەیە بەڵام بیرێکی زۆریش هەیە لێدراوە. ئێمە فەرموو ئێستا هێشتا وشکەساڵی ئاو هەوایە بەڵام ئاوەکان وشک بوو بۆ سەبەبەکەی چیە سەبەبەکەی ئەوەیە ئیدارەی ئەم مەوزوعە وەکو بەڕێوەبەرایەتەکانی ئاوی ژێرزەوینیە نەخێر زیادە ڕۆیەکانی کە ئەکرێ باران یەک ساڵ کەم باریوە خۆ دنیا کە کاول نەبوو بەڵام لەگەڵ ئەوەشا بۆ ئەوەندە ئاو دابەزیوە دەرهێنانەوەی ئاو زۆرە لە هەر زیادە ڕۆیی بۆیە ئەمە گرفتەکەی ئاوی ژێرزەویە.